ونحن اليوم نضيف تكليلا لە ماوەی بەشداری کورد لە پرۆسەی سیاسی عراقدا بەردەوام دانوستان و ڕێکەوتنی حکومەتی هەرێم لەگەڵ بەغدا لە بری استراتیژ و ئەجێندای دوورمەودا ڕێکەوتنی کەسی و حیزبی بوون و سوودمەندی سەرەکیشتیایدا لایەنە عراقیەکان لەلایەک و یەکێتی و پارتیژ لەلایەکی دیکەوە زەرمەندی سەرەکیش لەو نێوەندەدا هاوڵاتیانی هەرێمی کوردستان بوون. باردەوام پارتە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان ڕێکەوتن و ناوەڕۆکی دانوستانەکانی لە هاوڵاتیان و نوێنەرە کوردەکانی لە بەغدا دەشاردەوە، ئەمەش بۆ دەستکەوتی حیزبی لەسەر حسابی خەڵکی کوردستان. با سەرنجدان لە کابینە یەک لە دوای یەکەکانی حکومەتی عراق بەردەوام بەرپرسانی باڵای پارتی سەرۆکوەزیران و بەشێک لە لایەنە عراقیەکانیان با دژایەتی میلەتی کورد و دۆزەڕەواکەی تۆمەتبار دەکرد، بەڵام لە پشتەوە بۆ پارێزگاریکردن لە بەرژەوەندی ئابوووریەکانیان لەگەڵی ڕێک دەکەوتن. باردەوام بەرپرسانی هەرێم کێشیان لەگەڵ دەموچاوی سیاسیەکان هەبووە نەک سیستمی حکم، چونکە لە بری شەڕی دەستور و مافەبنەڕەتیەکانی گەلێ کورد پاڵپیان بە سەرکردە عراقیەکانەوە دەگرت. ئەم ئەزمونەش لە سەردەمی هەر سێ سەرۆکوەزیرانی پێشووتری عراق عەلاوی و جەعفەری و مالیکیدا دووبارە بەوە، بەڵام دوای هاتنە خوارەوەیان لە حکم و ڕێکەوتنی ژێربەژێر دەکەوتنە مەدح و سەنای کۆنە دوژمنەکان و وەک پیاوی ئاشەوایە و شەریفی مەککە وێنا دەکران. سەرنجامی ئەو سیاسەتە چەوتەی بەرپرسانی کورد و شاردنەوەی دۆسیەکانی نێوان هەرێم و بەغدا تەنانەت لە نوێنەرە کوردەکانیش پەیوەندیەکانی هەولێر و بەغدای تاعاستی داڕوخان برد و هەندێک بەرپرسی کوردیش بە تۆمەتی گەندەڵی لە بەغدا دوور خرانەوە.